باش نێ سەرچاوم لە دایرەی مە لە چێ لە چێ ها چێ چەند مانگە؟ سێ مانگ ئێ نەماندا تۆ ئەدو سەرێ کابرای مۆلیدا واللە دەیدەمێ دەیدەمێ دە باشە دەی چێ ئەمن حەفازە بینە ها ها چێ ڕەئیسی ئەو چەند مانگە؟ پێنج مانگ دە باشە باشە کچە دە باشە دە ئێ دە باشە سەرچام سەرچام ماشاءالله زۆری دەرێ سبحان الله ها ژنێ. ولا کێ ژنێک برا؟ عەفوەن کاک موحسین وەڵڵاهی عەیب نیە بۆم زانی ژنەکەمە بە قورعان چاوەکەمی. باشە بەس پێم برێ و پارەی لۆ ناینێوە. لۆت دەینم لۆت دەینم دەزام دەزام دەزانم. ئەدەزانم 400 هەزارە بە چاوان ئیشاڵڵا. ئێوە چەند جارە کاکە تەلەفۆن لۆ بکەم. بە چاوان ئیشاڵڵا. زوو لە بۆم بینەوە باشە. کاک موحسین معاشی وەگرم لۆت دەینم باشە چاوەکەیم کاک موحسین ها مەمنونم چاوەکەم لا حول ولا قوة الا بالله. پێت دەرهێنا. ڕاوەستە مام. عەفو مامۆستا داوای لێبوردن دەکەم. قەیناکە قەیناکە قەیناکە. جابر بەڵێ مامۆستا. ئەتوو زەخت و سوکەری و ئەوانەت هەموو تەواوە؟ وەڵڵا هەمووی تەواوە ئەرێ وەڵا مامۆستا. جەڵتە و مەڵتە نەبووە قەت؟ بەخوای نا وەڵا یەک جار جەڵتە لێی دام ئەویش نەمردم باش بوو. ئا دە باشە ئێستا یەک خەبەری خۆش خۆشت دەبێ. ئەرێ مام قوربان مامۆستا دیارە. خەبەرێکی زۆر خۆش. ئا مەمنونم دەی چی. جابر هەموو نیوە معاشەکانت لە بۆ هاتەوە. ئا توخوا بەڕاستی مامۆستا؟ ئەوەی پێشتر کە بڵێن لێیان بڕیبوون. مامۆستا عەوەتم لەگە ناکەم. نا بەخوا جا گوێ لێ بێ. بەلێ. 8 ملیۆنی وەردەگری. 8 ملیۆن؟ لەگەڵ کۆمەڵە قەرەبوو. قوربانی مامۆستا. بڕۆ غەردار وەریگرە، بڕۆ ئیدارەی. بەس. باش. ئەمن ئەو هەموو ئەشیان پێ گوتێت و لێ نەتینێتەوە ها. دووەم، ئەتۆ شایی کردنت لە چیە ها کور قەدای حەکە و مەکەینە کۆ مام موحسینە پایەی شەش مانج نازانم چی قەدایی کوا پایەی مۆلدێ ساڵەک دوو ساڵە بەس نەماندایە ئەدی ئەدی ئەو دوکانە کۆ وەڵا چاوم نیە بچم شتێک لەو دوکانەی هەبینم ئەو شایی کردنت لە چیە ئەتوو ها؟ کچێ کچێ فشەم بەو شتانە دێ برێ چ؟ چ؟ حکومەت ئیشێکی زۆر باشی کرد ئەو جارە. حکومەت چی کردی ئەو جارە؟ سبەینێ چوومە دەوە. دەبینم وا فەوزایە هەڵڵایە مدیر گاسی کردم وەرەقەکی ئەوەندەی دامێ گۆتم ئەوە چیە مامۆستا گۆتی بڕۆ حکومەت قەرەبووی ئەوەندە ئەوەندە ساڵەی کردیە کە معاشمان وەرنەگرتیە بڕۆ هەمووی بە یەک جاری وەگرە. ئەوە بەڕاستە؟ ئێستا دەچم دەدەمە موحسینی دەدەمە مۆلیدەی دەدەمە دوکانی چاوی هەمووان قەپات دەکەم وەرە وەی وەی بایدە پێشم کەوە پێشم بۆ دێ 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 پێشم کەوە. یەلە کاکە دەی قوربان دەم وەستا دوو تەفلیش مامە قالە سپانە چ 17 بینە. 17 بینە کاکە سپانە 17 بینە. 17 بینە 19 بینە دەوەرە مەشتێ. مالم خراپ بوو. ترێلە نیمە ڕەحمە لە بابەت چەوەندە. ئیشکە کاکە ئیشکە دێ گۆندە پرتە پرتێ نەکەن. تەفلیشکە کاکە نەهاتە نەهات نەهاتە. نەهاتە. سلام علیکم. سلام. چۆنی؟ دەکەی شیروان قوربان. لۆ. دەست پیسە. دەست چ پیسە؟ دەست بە ڕوونە ڕوون. نا نا کاکە کاکە. کاکە چام باشی؟ کورە نەهاتە نەهات وەرە ئەو لای. لۆ کاکە لۆ چ بووە؟ ئاگەر لێ نییە؟ چیان؟ ئاگەر ئەو ئەخبارە نییە حکومەتێ؟ کورە قوربانی حکومەتی بم. لۆ قوربانی حکومەتی؟ کورە کورە قوربا کورە کورە حکومەتە چای منە. پێت خۆشە تو؟ ئەرێ بۆ قورئان. دوژمنی منیە تو؟ نا واللە بەس کاکە ی کاکە فەرموو حکومەت ئەو پارە و معاشە بێک جار دانی چەند خۆشە. پێت خۆش بوو؟ ئەرێ واللە. پارەم وەرگرتێ کاکە. واللە. واللە ئەوەندە پارەم وەرگرتێ. پارەم نییە دێت ئێستا من چەند قەردارم کاکە؟ سێ مانگ قەرداری. بەسەرچاو سێ مانگ دەکە چەند؟ سێ مانگ چەندم پێ دەبوو؟ سێ ئەمپێر. سێ ئەمپێر. 90,000 بینە دێ. کورە 90 90 90 90. والله. والله. برا براتم. صفر. اه صفر. بلوكة تسلسل. ئەوەش 90. بەڵکم دەستم پیسە. 90 90 90 90 چای منێت و بەخوای. کورە لێگەرە جادە ڕاست نەهاتە لۆ منەوە مانگەی نەهات. لۆ؟ کورە شرکەوە کاکە شرکەوە. ئەو لۆ شتەکە تێکە دەنەوە لۆ شت دەکەنەوە. تەفلیش دەکەم تەفلیش لۆ چیەوە؟ لۆ تەفلیش دەکەن کاکە لۆ تەفلیش دەکەن. کورە تەفلیش دەکەم نەدا تۆ ئاگات لە مەس ئەو ئەخبارە نییە. چیانی ئەخبار کاکە؟ نادەم کاکە. ئەدی حکومەت ئەوە چی نەدا بڕیارێکی نەدا گۆتی. 24 ساعت کارەبا دەدرێتەوە لێرەوە. کارەبای چێ؟ کارەبای ڕئیسی. وەڵی وەنیە. وەڵا دێم لۆ چێ لۆ تەفریش دەکەم. یعنی کارەبای ڕئیسی دەبێت 24 ساعت؟ وەڵا بۆ 24 ساعت. یعنی شما بۆ تڕە ما؟ ئەرێ وەڵا خۆشە کارەبای ڕئیسی وای وای. دریچە خۆشە. تەفریشکە وەستا تەفریشکە. باش وەستا باش. هەر بە ئاسن بفرۆشمەوە بە ئاسن کەس دێمیش ناکڕیتم. سفرەکەش بە ئاسن دەفرۆش. قوربان کاک محسین مەمنونم چاوەکەم. نا نا نامەژۆرێ نا نامەژۆرێ. کورە وەرە کاکە وەرە پێش دەکەی ئامانەتەکە دەمەوە ئەمن مەمنون. دەوەر دەی چاوەکەم. دەوەرە دەوەرە کاکە. دەوەرە دەوەرە. دەوەرە کاک کاک جابر، بەخێر بێی. ئۆی ئەحواڵت. چاوەکەم. باشی. بەخێر بێی. محسین. بەری. ماچەکەم بدی. یان شرپەی بێ یان گرمەی بێ. کورە وەڵڵاهی لێگەڕێ باش. کورە عازم لێ محسین. کورە دە لێگەڕێ ماچ. محسین بە قورعان سواری سەمرت دەمەت هەمان چەکەری. کاکە. لێگەڕێ وەڵڵاهی لێگەڕێ. ئێ کورە دا عەیبە جابر. کورە زەحمەت پێ کرد. محسین چای منی. محسین بەڕاستی خۆم بە شەرمەزار دەزانم ئەو پارەم تاخیر کرد. کورە هەر بات واز لە پارەی بینە با بچین چایەکی بخۆین. نا وەڵڵا مەمنونم محسین کاکە با پارەکەت دەمەوە عارەب گۆتێنێ ئانی مەمنونتە. وەڵڵاهی ئەو پارەیە بش بەمەوە دەبی لە مارێ فڕێدەم. ئەرێ محسین ماڵ بە قوڕێ نەگیری 50 تەلەفۆن لۆ کرد بێتە پارەکەم لۆی ناوە ئێستا ژەرێ نامەوێ. کورە مارت خرانە بی ئەو زەمانە بەسە چوو بەسە وەڵڵا چی ئیشم پێ نییە جاد. ئەرێ وەڵڵا الحەمدوللە ئێستا کە معاش و ئەوانە وەشی خۆی لاتۆ هیچ کێشەی نییە ئەم سەرە مانگا پارە دەدەم. لە خوای بەزیاد بی لە خوای بەزیاد بی. محسین ئەمن 400 یان 500 هزار 400 بۆ؟ 400 بۆ. 400 هزار تو قەدار. 400 هزاری. 400 ئەو گەشکەم لێ دەکەی. کارە نا، عەیب نەگەی. محسین محسین عەیبە عەیبە محسین عەیبە. کورە ئەو هایە کرد لە برای منی کاک جاد. کە با بژمێرم. کورە بە قورعان ناش. کورە محسین محسین. کورە کورە محسین ئای خوا بینە وەڵڵا کورە بینە. ماردنی چ مارد خراپ. محسین ئەدێگە کەم بوو. کەم بوو گەردەت خۆش و ئازاد. وەڵڵا. ئارێ وەڵڵا. ئەوجا جادر باش نەشکەت پێ برێم. دەخێر. کاکە ئەو حکومەت بڕیاری دا سولفەی عەقاری بۆ، سولفەی زەواج بۆ، بیمەی بێکاری بۆ، ئەو ئیشانە هەمووی لە دوویە کاتە دوو. کورە ئەو قسەی نەکەی. ئارێ وەڵڵا. ئەوە کەیژینی؟ هەر ئێستا. لە چێندەر؟ لە تەلەڤیزیۆن. چ نووسرا بوو؟ نووسرا بوو هەر ئێستا نا. ئەی بە پەلەکە؟ نا بە پەلەکە نا. عاجلەکە بوو. ها ئەو وەڵای بە پەلەکەم خیندەوە تێدا نەبوو. نا عاجلەکە بوو. ئەو مامۆستایە گاستەکە. چیان؟ ئەو. گاز چێ دەکا؟ کورە گاز تو دەکا. گازی من دەکا؟ وت. جابر. ئەو چه بۆ لێرە؟ مامۆستا بەختام هەم خۆم زۆر مادی و پشتم مێشا ئەزۆ خۆم قسە وەڵ قسەش پارە دەمەوە. بۆ ئێرە ئوتێلە؟ نا وەڵا فەرقە، پشتم نێشا. جارشکەکەت قبوڵ ناکەم. مامۆستا بەخوانەوە خەونم دیت، خەونەکەم خۆش بوو. ئەنتیکە بوو خەونەکە، بۆ خوا پر پارە بوو. خەونی چ بوو؟ وەڵا مامۆستا لە عەینەبی خەونم دیت، لە خەوێدا هەرچی قەرەبوو مەرەبوو هەیە پارە هەمیان دابینەوە بە یەک جاری ئەمن 8 ملیۆنم وەگرت. ئەتۆ های تڕحێ و. لۆ مامۆستا. دەزانن چییە؟ ئەتۆ دوعای بکە ئەوەی مایە ئەویش نەبڕدێ. وەڵا. ئازاد چ بکە بنەوە بنەوە بەشکو ئەه خەونەکە دەبتە ڕاستەقینە. وەڵا دەچم دەنم و خوا حافظ مامۆستا. بڕۆ بەلای شتەوە ڕاستە. بڕۆ بزانە. هەی.